ئەم بکیژان زمانی بەرسەوا پەکێکی بدن. چاپەمەنیە پەکێکی خەباتێن خۆی یون کو تون نرخێن وانین ئەتیک نینە و لەسەر دەرە و ئیفترایە ئاواکردنە بێ نابەر دۆمینە. لە گۆر مەدیایە پەکێکی لە کوردستانی ژی پەکێکی ڕاستتر و دروستتر توت تەبگیرەگیتنە. ژی غەینی پەکێکی هەموو پارتیان کوردان و کەسێن کو پشتگیریە ددن وان پارتیان ئاژانن و بەپەرایان هاتنەکەڕین. لە گۆری پەکێکی ئەگەر ئەو نەبانە لەسەر ڕویە عادێت تشتێک بناوێ کوردان نەدبوو و نەدما. لە گۆری پەکێکی تەنێ شەربانێن وان قەهرەمانن و هەر هێزێکی دن ئاچێکداری خاین و سیخوڕن. قەید تشتێک تنەکو پەکێکی ئیفلاح بکە. پەکێکە وان تشتان پر بنشانازی پۆز بلندی و بەگیری دبێژە. ئیدی مرۆڤ دکەوە گومانان قەید تشتێک تنەکو پەکێکی ئیفلاح بکە. نە ڕەخنە، نە شیرەت، نە ژی هەواڵبەندی دکارە پەکێکی ژی وێ پۆز بلندیە دوور بخە. هونچی بکن ژی هون نەکارن چارەسەر بکن. ژی بەرکو پەکێکی تەنێ ژی بۆ وێرانکردن و قەداندن و تونەکردنێ لەسەر دەستکردن هێزێن جنابەر هاتیە دامەزراندن. یێن دەستێ دۆستانی درێژی پەکێکێکی پشتی دەمێکی وێ ببینە کو وان ملی خۆشی وندا کریە. میناکە وێیە هەری باش یەنەک هەیە. یەک ژی واز سەردەمێن سەرەکێ یێن وندابوون و پەرچێبوونا یەنەکێ یا ئیلۆ ژی ئەو تاویزێن کو ژی ساڵا 2013 ڤە ژی پەکێکێرا هاتین داین و بویێ سەدەما کو پەکێکێ بخۆ بکەوە ناو ماڵا یەنەکێ. پەکێکێ ژی کولتور و مەعریفەتە کوردایەتی دوورە. ئەو خودیە پیوان و ئەخلاقی چەپی کەمالیسێ ترکانە. هون لەگەڵ پەکێکێ هەواڵ ژی بن ئەوێ دیسا بخوازەوە تونە بکە. یانی هون لەگەڵ پەکێکێ هەواڵ ژی بن ئەوێ دیسا بخوازەوە تونە بکە. پارچەیەکێ ژی وە قوت بکە و ڕوونە شوینە وە. بەتەیبەت هەکێ خستە بە هەشی خوێ وێ 1001 هێنجێتان پەیدا بکە و دژی وە شەر بکە. گەر هەوجە بکە و ژی بۆ بەرژەوەندیە خوێ وە تونە بکە. دێ بنگە هەکی تەوریک ژی ڕاچێ بکە. دێ ڕۆژانە دژی وە گۆتگۆتان بەلاو بکە. ئاتمۆسفێرێکی کاوسێ چێ بکە و پرۆڤۆکاسیۆنە ئاوا بکە. وێ هەر هێنجێتێکی ببینە و ئێرێشی وە بکە. دبە کو خەلەتیە هەری مەزن ئا پارتیان کوردان ئەو بە کو لە بەندا لە هەفخاتنێکی بە پەکێکی ڕەنە. ئاڵۆزی و ناکۆکیێن بە پەکێکی ڕا وەکی کێشەیەن دەمتی شیرۆڤە کردنە. ئەو ژی دهێلە کو پەکێکە بەهێز بکەوە. مژارە پەکێکی کات چاوە ئالتەرناتیڤێن خۆی ژی بۆ خو جه ژی خۆ ڕا چێ بکە هەلوەشاندنە و چاوە سەری لە ڕێبازن ئێرێشکار و تەپەسەرکردنێ دایە دە ناوە جەوێ سیاسیی کوردادا هەم بە تێرا خوێ نەهاتیێ کێشکردن. پارتیێن باکوورێ کوردستانێ ژی کو دە ساڵێن 1970یان و 1980یدا پەکێکێ کادرۆین وان یێن هەری بەقیمەت کوشتن هێن ژی دە دەربەیا کو پەکێکی لە وان دایە تێرا خوێ فێم نەکردنە. سەداما بنگەهێن ئا مارجینالبوونە پارتیێن باکوور ژی ئەوە کو وی ئالیێ پەکێکی نابینن و لە گۆری وێ تەرناگێڕن. دبە کو تێگەها قیساسکردنێ لە هەر دەرێ نەڕاست بە. لێ ڕاستییەکی تەکۆشینە هەیە. دەبێ هون بە زمانێکی کو ئەو ژێ فێم بکن لە دژی خەرابکار و چەتەیان شێر بکن. هون نەکارن بە ڕێخستنەکە مافیایی ڕە ڕوونن و دە چارچۆڤەیە پێکانینی دەموکراتیدا تێکیلیان پێش بخن و ببێژن هون خەلەتن. پێویستە بە زمانێکی کو ئەو ژێ فێم دکە بەرسڤ بێداین. سەداما کو پەکێکی ئەو قاس ئێرێشکار بوویە ئەوە کو بە زمانی کو ئەو ژێ فێم دکە بەرسڤا وێ نەهاتیە داین. پەکێکی ئێرێشی پیرۆزیێن هەر کەسێ دکە. زمان درێژیە لەسەر هەر تشتی دکە. لەسەر هەر تشتی نیقاشان دکە. حەقارەتێ لە هەر تشتی دکە. ژی هەر تشتی ڕا دەبێژە خاین. لە هەمبەری وێ زمان درێژی و ڕێبازا ئێرێشکارا پەکێکی ژی بلی چەند دەنگێن لاواز تو بەرسڤێک بەهێز نائێداین. دەقادا سیاسیدا ژی وێ ڕا تێکوشینە ژی بۆی هەبوونێ تێگوتن. ئانکو هەمان ئاستا بەرسڤداینێیە. ئەو نە تۆلدانەتی گوندیانەیە. ئەو تێگەهێکی ناڤنەتەوی و دیپلۆماتیکە. بە کورتی هەموو جینایەت کوشتن ئینفاز و تیدیارێن پەکێکی کردنە بە هەمان شێوازێ بەرسڤ نەداینێ. هێشت کو پەکێکە سەرخۆدا بچاو وەکی زارۆکێن داخوازکار هەیا کو شەقەکێ لێ نەدی ئەو ناسەکێنە. ئەم میناکێکی بدن. مەدیایە پەکێکی ئەڤدڕۆژین کەس و کارێن هەنێک پێشمەرگەیێن ڕۆژ بە گۆتنێن وەکی وەرن تەسلیم ببن دەردیخە سەر تیڤیێ و 24 سەعاتان دوەشینە. ژی بەر چی سەدێمێ ببە بلا ببە ئەو کەس چی بانگ دکن بلا بکن نە گرنگە. یا گرنگ ئەوە کو ئەڤ پێشمەرگەیێن ڕۆژ کو بە سەدان شەهیددانە و لە ئەنیا شێر لە دژی داعش و حەجدا شەعبی شێر کردنە خودی ڕۆڵێک پڕ مەزنن.
لی پەکەکە تنه جبو و شرطنا پیوندین خوب بشامر را و هزا جکر چوکرین روژاوا پیخاتی وکی چهته دست نشانده که پەکەکە شیواز دولتا تک بکارتینه لی بدهان کسان که جی پەکەکە وقتیایی هنو روژه که جی تبییم باشوری کردستانی اف کس در نخستن سر شاشین تلویزیونی دوان سه سالین داویه دا نیزی که شیز جنین جانی جی پەکەکە رو بیان وکی میناک ده زانیم که دناوان سه سالین داویه دا نیزی که شیز جنین دو جانی خوصپارتن هزین اولهی ین حکومت حریم کردستانی لهمان دمه کسیم کل روژه آوا ده زندان اندامابون و به مهان اشکنجه لوان حاطبون گرنو و ده یک حجره دا حاطن را گردن جی خوصپارتن هزین پیشمرگه لی اف کسه روژه که جید تلویزیون دا نهاتن وشاندن به دهان مالباتن که جبو زاراکن خوب بگرن چون قندیل و گاری راستی ایریشو کریدگرنا پەکەکە هاتنو وان خواستن بریا تلویزیون روشا خوب رایا گشتی را پار ببکن لی حکومت حریم کردستانی نخواست کشه ناخوایی مزن بکه لو ماجی او هولدان هاتن آستان کرن به چهتایان را دوستانی نابه او جنین که جی بین پوز جمیل بای قمرات قرائلان رویانه هکه با آخوین احتماله که مزن آخافتینین وان جی گوتینین وی کسی که دو بیجه نبین پیشمرگین روش گلک بال کشتر بین هم دا آست احلاقی هم جی مغازینی ده لی کسی او یک بی پەکەکە نکر لو ما جی پەکەکە روش بی روش بی احلاقتر ایریش برین سر نخیم کردان وکی که ما گوتی به چهتایان را دوستانی نابه دوی به زمانی که اوجه فیم دکین برسوا چطایان بیداین.